ئەگە وایان لێ نەکەی دوای وەردەگەڕ. ئەو مەڕەشی بە شۆکەوە نەبووە نەبووەوە. ڕادەیە بیسێ. لە گوندەکاندا بەڕاستی گیانی هاوکاری هەر لە باو باپیرانەوە بۆیان بەجێ ماوە. هەرەوەزی دیاردەیەکی لە مێژینە و کۆنە لە نێوان گەنجان سەرجەم چین توێژەکاندا هەیە. ئەمڕۆ مانگی ڕەمەزانی پیرۆزشە، کەچی دەبینی خەڵک ئەمڕۆ دەستی بە برێنگ بڕبڕ کردووە بە کۆمەڵێک گەنج و ئەوانەوە بەردەوام هاوکاری و گیانی هاوکاری لە مابەینیاندا هەیە. ئەوە هەر لە کۆنەوە ماوەتەوە، بە تایبەت لە لادێکاندا هەیە. سەرەڕای مانگی ڕەمەزان مانگێکی خێر و بەرەکەتە و خەڵک تینووی برسێتی، بەڵام کەچی تەماشا دەکەین، سەرنج دەدەین، ڕامانێک دەدەین، خەڵک زۆر بە حەماسەتەوە، بە گوڕ و تینەوە، بە گیانێکی لێبوردەی و بە گیانێکی لێبردوویەوە هاوکار و پشتیوانی یەکترن، بە تایبەت لەو مانگە پیرۆزەدا. ئەوەش هەر لە کۆن و بابە پیرانەوە بۆیان بەجێ ماوە، بەڵام وەکو پێویستە لێرەکانەدا خوری وەکو جاران نافرۆشرێ. پێویستە لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە بیر لە ئەو ماڵات و واژەداران و دێنشینان بکاتەوە کە مەڕ و ماڵات بەخێو دەکەن و بتوانێت خورێکان لێ بگرێ و بتوانن سەرمایەک بۆ خۆیان دەستەبەر بکەن و فەراهەم بکەن. لە پێشتردا خوری وەکو پێویست دەفرۆشرا، بەڵام لە ئێستادا نافرۆشرێ. بۆیە ئەو پیشەیە پیشەیەکی کۆنە، هەر لە باب باپیرانە بۆ ئەو مەنتیقەیە بەجێ ماوە. خەڵک بە گیانێکی هاوکاری هاوکار و پشتیوان یەکتردا و سەرجەم چین و توێژەکان هاوکاری یەکترن. خەڵک داواکاری حکوومەتی هەرێمی کوردستانە وەکو پێویست ئاوڕێکی جدی لە ئاژەڵدارەکان و مەڕدارەکان بداتەوە، بتوانێت ساڵانە کوتانیان بۆ بکا و ئاژەڵانە ساڵانە تووشی نەخۆشی دەیان نەخۆشی جۆراوجۆر دەبن کە ئێستا بەهۆی ئیقلیمی ئەو کۆرۆنا و ئەوانە هاتووە، ئاژەڵانیش ڕووبەڕووی ئەو نەخۆشیە، چونکە ئەوان زیندەوەرێکن لەسەر ئەم گۆی زەویە و پێویستە حکومەتی هەرێمی کوردستان ساڵانە بیر لە دابینکردنی حەلەب و بیر لە کوتانی ئاژەڵەکان و وەرگرتنی وەکو پەنیر و خوری و ئەوانە بکاتەوە و بتوانن سەرمایەکی ئابووری بۆ خۆیان فەراهەم بکەن خەڵکی لادێنشینەکان. وەڵاهی من بە قوربانیم قەدیمیان دەکردە بەڕە دانکردە جەواڵ دانکردە تێڕ ئەوجە دانکردە جاجمە ئێستەشە من ئەو خوریەم بۆ قاتی دەوێ بۆ قاتی بوزم دەوێ ئەوەش بەکار دێ موی برین ئەوە بە قیمەتێکی و بوزیش بە قیمەتێکی دەنا برین بوزمەکە بە وانێکترە بەس بە هەمووی بە قیمەتی خۆ دەڕوا. وەڵاهی گوناحە بیسوتێنی دەگەی چنە بێکی وەک من ئیستیفادەی لێ دەکا دەیکەی بە لفکە دەیکەی بە دۆشەک دەیکەی بە قات موسڵمانی بەری خێری پتر نیە لە سوتاندنێ سوتانەکەی هیچ ئیستیفادەی نیە. جا حکومەت هەیە تا لێم وەرگری با قوربانت بم ها دەنا قەدیمە مە مەڕدار بووین خوری دەڕۆی بۆ ئێرانێ خوری بە حەرزێ نەدەکەوت بەخوای بەقەد پەنیرەکەی قیمەتی دەکرد بەس بەخوا ئێستێ لێی وەرناگیرێ. نەوەڵا جا هیچ وەک قەدیم ماوە؟ نەوەڵا جیرانەتی وەک قەدیم ماوە، خزمایەتی وەک قەدیم ماوە، بەس ئێستەش لە خوای بەزیاد بێ باشە، باشین لە خوای گەورە بەزیاد بێ. بە قورحان جا ئێستا مەڕ بڕینەوە بڕین ئەوە بە ساڵە بەهاران ئەگە بەهارە خۆش بێ زوو مەڕ چا بێتەوە زیاد کا زوو دەبڕینەوە ئەگە ساڵیشە ناخۆش بێ لەوە ڕەکەم بێ درەنگی دەبڕینەوە بڵێن وانەکی دیار نییە بڵێ هەر دەمێک گەیە وەختی خۆ هەموو دەمێ لە وەختەکی ببڕیەوە ئەستا هانی زێڕنە کوێی نابڕیتەوە جارێ جێی شوێنەکەی ساردە. بە خوری نەبێ لێ ئەگە باران بباری وڵا لەوانەیە زۆر لێ بقەسری گە سەرما بێت عانی زۆ بە هەقەت بەڵام ئەوسا لەوەڕ نیە نەباریوە لەبەر هێندە نەبڕیوەتەوە بەڵام بڵێن جاران ئەو خوریە ئەگەر دایان بڕیەوە دارعانی چوار پێنج مشتەری هاتنە سەرێ جا هەبوو جووتی خورێ کابرا جووتی بە 2000 دەدا بە 3000 دەدا ئیە بوو هەموو سێ کەس دەکڕی ئی گوندەی چوار کەسان دەکڕی ئەو خوریە بەڵام ئەلانە کینەی نافرۆشێ بەزە بە هەقەتیش ئەمە چ حکومەتن نینە گە حکومەتن هەبایە ئەمەش مەحمەرێ خوریە شتەکمان دەبوو ئەگەر دەنا چ لە خوریە چاک نیە جاران قوماشی چاک ئەگەر لە ئێرانێ بهاتبا گە خوری لەگەڵ دەبا کەس دەبەر نەدەکرد دەیان خوری تێدا نیە ئەلانیش وەتی ئەو لایلۆن و وانەکی نەوتێ پەیدا بووە هیچ کەسی دەبەر ناکا بە هەقەت خوریەکان مەحمەلە کەس نیە دەنا شتەکی لێ پەیدا هەر دەبێ ئیلا بڵێن ئەلان ئەو مەحمەلەکی هەبێ لە خوریێ جاران هەر چیزی هەبایە لە خوریێ دروست دەکرا بۆ گوێ و ناقوماس و ئەو فەرسە جوانە ئێرانێ هەر هەموو لێ خوریێ دروست دەکرا بڵێن ئەو لایلۆنێ تێدا نەبوو. ئەگەر نا ئەگەر لە سەرما لێنەدا قازانجە زووی ببڕیەوە زوو پشوویە برنگێکی پڕ دەکاتەوە خوریێ زیاد دەکاتەوە ئەگەر تا درەنگ تێ بڕی درەنگ درەنگ خوریەکەی پڕ دەکاتەوە جێی برنگەکەی ئەلان زۆر جاران ئەگە مانەک با مەڕ ئەگەر مشتەری هات پاسەرێگە کز بە دەیان شوێنێ برنگێ پڕ نەکردوەتەوە مەڕ زیادی نەکردووە تا زووتر بڕی زووتر شوێنێ برنگەکەی پڕ دەکاتەوە خوریەکەی زیاد دەبێت. ئەردی ئەرێ وەڵا بەڵان ئیستا خوری لە بۆ لە بۆ سەرمایان شەرەستاکە لە بۆ گەرم ئیستا مەڕێ بەجۆ هەتا دەنگ سیوە بڕی باشترە بەس ئێستێوێر نا ئێستێ زووە بڕی باشە. جاران لەوان برنگ بڕان لەوانەیە زەلام هەبێ نیوە مەڕێ برینداریا دەکا هەموو چەرمی دەگەڵ گۆشتەکەی ئەکاتەوە ئەوە مەحێنی گەر چاکی بزانی بەڵام هەشا نان بە پەلە پەلیا دەبڕیتەوە ئەگەر دەیبڕی تەنها گەر بە تەحەمول بێ نایبڕی جا ئەوە زۆر کرمێ دەبێ گەلەکیش پێ دەچێ گەر کرمێ بۆ برینە نەبینی نازانی ساحیبی هەتا درەنگ دوا دەچتەوە نێوزگەی پێ دەمری. ئەرێ وەڵا جا نا ئەو هاوسەرە برنگەتی دەکەنیە کابرا دەگە برنگ دەبە ڕاکردنیا دەوێ دەگەڵێ زار هاومەڕ هەر لە ئەلانیا دەگوژن لە وەختی برنگ بڕێن دوای بزن ئێستا بزن بە حەقەت برنگ هەموو لێ ناکەن لە مەنتیقەی بچە کوێستانێ بەڵام لە گەرمێنێ نا ئی گەرمێنێ هەموو سەر بڕ دەکا دامەنەکەی لە بۆ نیشانەوە بە دوو پێ دێڵتەوە گەر بزانی لەبەر ئەستێور و بە دووەکەی دەنا سەربڕی دەکا ئەما هەر ئەوەندی دامەنەی کنکوانەکان و ئەستوو لێ دەکەینەوە ئی کوێستانێ بتەنکو بارانی دەباری سەرمایە ئی گەڵ مەڕی ئەمە ئی خۆ سەربڕ ناکەین قەت.